بڕیارێکی وەزارەتی ڕۆشنبیری حکومەتی هەرێم ڕووناکبیر و نووسەران تووڕە دەکات و داوای هەڵوەشانەوەی دەکەن. بە پێی بڕیارێکی وەزارەتی ڕۆشنبیری هەرێم لەمەو دواپێدانی ژماری سپاردن بۆ چاپکردنی کتێب لەلایەن لیژنەیەکی مەرکەزی بەڕێوەبەرایەتی کتێبخانە گشتیەکانەوە دەبێت. ئەم بڕیارەش کاردانەوەی بەرفراوانی لێکەوتەوە. لە ڕاگەیاندراوێکدا 62 ڕۆشنبیر و نووسەر و ڕۆژنامەنووس و چالاکی مەدەنی دژی بڕیارەکەی وەزارەتی ڕۆشنبیری وەستانەوە و دەڵێن بڕیارەکە بۆ سانسۆرکردنی کتێبە و ڕۆژە هەرە ڕەشەکانی سەردەمی بەعسمان بیردێنێتەوە. ئەو نووسەر و ڕۆشنبیر و چالاکانە دەژڵێن ئەو فۆرمەی لە سانسۆر کە بەڕێوەیە و وەزارەتی ڕۆشنبیری خەریکی دروستکردنیەتی بۆ ڕێگریە لە لەدایکبوونی کتێب و خنکاندنیەتی بەر لەوەی بگاتە بەردەمی خوێنەران. لای خۆیەوە بەختیار عەلی نووسەر و ڕۆشنبیر لەسەر بڕیارەکەی وەزارەتی ڕۆشنبیری هەرێم هاتە دەنگ و هیواخوازە بڕیارەکە هەڵبوەشێتەوە. ئەو پێی وایە دامەزراندنەوەی سیستەمی سانسۆری دەوڵەتی بەو مۆدێلە کلاسیکیەی زەمانی باس خەیاڵێکی منداڵانەیە و ناتەندروستە. سانسۆر جارێکی دیکە ناگەڕێتەوە بۆ کوردستان. سانسۆر و ئەو ئەقلیەتەشی بڕوای پێیەتی جێگەیان وەزارەتی ڕۆشنبیری نییە، بەڵکو مۆزەخانەکانە. بەختیار عەلی ئەوەش دەخاتە ڕوو سەپاندنی سانسۆر لە ناو سیستەمە هەرە دیکتاتۆریەکاندا مایاپووس بووە و زەمینەی نەماوە. ئەمڕۆ لە سەردەمی ئەنتەرنێت و نەمانی سنوورەکاندا هیچ کەس ناتوانێت سانسۆر بخاتە سەر وشە و داهێنان. بەختیار عەلی نووسەر و ڕۆشنبیر لە نووسینەکەیدا دەژڵێت وەک ناڕازیە کاتێک ڕۆمانە نوێیەکەم چاپ دەکەم بۆ یەکەم جار بەبێ وەرگرتنی ژماری سپاردن بڵاوی دەکەمەوە. لە جێگای ژماری سپاردن تێکستی دژ بە سانسۆر و سەرکوتی فکری دەنووسم و هیوادارم ناچار بە کاری وانەبین و بڕیارەکە زوو بدڕێندرێت و بخرێتە سەتڵی خۆڵەوە. ئینسانێکی ئازاد لە کۆت و پەیوەندە ئازاد بەرزنجی نووسەر و وەرگێڕیش بڕیارەکەی وەزارەتی ڕۆشنبیری بە پاشەکشە و زەنگێکی خەتەرناک ناو دەبات و دەڵێت سەرباری ئەو بارودۆخە ئابوریە خراپەی لە ئەنجامی سیاسەتی قۆرخکردنی حیزب ماڵوێرانی بۆ هاوڵاتیانی هەرێم خوڵقاندووە. زۆربەی مرۆڤەکان دووچاری ڕەژمینی و هیوابڕاوی بوون. خوڵقاندنی ناومێدی لای ئینسانی کورد گەورەترین دەستکەوتی 29 ساڵەی حکومڕانی دەسەڵاتی کوردیە. ئازاد بەرزنجی ئاماژە بەوەش دەکات لە بارودۆخێکی وادا تاقە تروسکاییەک بۆ ممارەسەکردنی ئازادی گەر هەبوو بێت لاپەڕی کتێبەکان و چالاکی ئەدەبی و هونەرییەکان بووە. ئەگینا لە بوارەکانی تردا هیچ تروسکاییەک نەماوە. بەڵام وەختی وەزارەتی ڕۆشنبیری دێت و بە بڕیارێک دەیەوێت ئەو تروسکاییەش بکوژێنێتەوە، ئەوا دەبێ فاتحەی یەکجارەکی بۆ ئەزموونی حکومڕانی بخوێنین. دوای ناڕەزایی نووسەران و چین و توێژە جیاوازەکان وەزارەتی ڕۆشنبیری ڕوونکردنەوەکەی بڵاو کردەوە و تێیدا هاتووە بڕیارەکە هیچ نیەتێکی خراپی بۆ بەرتەسەکردنەوەی ئازادی بیرورا لە پشتەوە نییە. بۆ ڕێگریە لەو کتێبانەی زمانی کوردی دەشێوێنن. ئەو کتێبانەشی مافی خەڵکی دیکە پێشێل نەکەن و سنوورێک بۆ جنێودان و ناوزڕان دادەنێت. سەرەڕای نیگەرانی نووسەران و ڕۆشنبیران وەزارەتی ڕۆشنبیری حکومەتی هەرێم ئامادە نییە بڕیارەکەی بۆ پێدانی ژماری سپاردنی کتێب لەلایەن لیژنەیەکی مەرکەزیەوە هەڵبوەشێنێتەوە. بەشێکیش لە نووسەران و ڕۆشنبیران پێیان وایە ئەم بڕیارە لە چوارچێوەی هەوڵەکانی کابینەی نوێمدا بۆ بەرتەسەکردنەوەی ئازادی ڕادەربڕین و بڵاوکردنەوە و پتر بە پۆلیسکردنی حکومەتە.